لیژنەی داواکاری قوتابیان و خوێنکارانی سیستەمی 5 ساڵی کۆلیژی یاسا کە تیایدا پێکهاتووە لە نوێنەری شەرعی هەموو بەشی یاسا لە زانکۆکانی هەرێمی کوردستان کە لیژنەیەکمان پێکهێناوە هاوشێوەی ئەم یاداش خوێندنەوە لە زانکۆکانی تریش هەر بەڕێوە چووە. بۆیە ئێمە لێرەوە بەناوی خوێنکارانی بەشی یاساوە چەند داواکاریەکە ئاراستەی لایەنی پەیوەندیدارەکەین کە وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستیە داواکاریەکانمان پێکهاتووە لەمانەی خوارەوە. یەکەم، گۆڕینی بڕواناوەکەمان لە بەکالۆرۆسەوە بۆ دیبلۆمی باڵا کە بە مافی خۆمان دەزانین لە بەرامبەر زیادکردنی ساڵێکی خوێندن. دووهەم، لە دوای دوو ساڵ لە خزمەتی پارێزەرایەتی پلەی پارێزەرایەتی لە ڕاهێنراوەوە بکرێتە کارە. سێهەم، ڕێژەی دەرچوون لە 60ەوە بکرێت بە 50 بۆ خوێنکارانی بەشی یاسا هاوشێوەی کۆلێژەکانی تر. چوارەم، هەموو ئەو ئیمتیازاتیانەی کە بە کۆلێژەکانی تر دراوە کە سیستەمی 5 ساڵی پەیڕەوەکەن بە هەمان شێوە ئەو ئیمتیازاتانەیش بدرێ بە خوێنکارانی بەشی یاسا.